سەرۆکی فراکسیۆنی پارتی ئەبێت بەغا هەموو شایستە دارایەکانمان بنێرێ. ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق دا لە حکومەتی عێراقەکە کە شایستە دارایەکانی مانگی حوزەیران بۆ هەرێمی کوردستان خەرج کات و لە هەمان کاتدا سەرجەم شایستە دارایەکانی مانگی ئاپەش ڕەوانە بکات. ڤیان سەبری تویتێکی لەبارەی شایستە دارایەکانی هەرێمی کوردستان لە یاسای بودجەی عێراق بڵاو کردوێتەوە و نووسیوێتی لە دوایەوە حکومەتی هەرێم کوردستان پابەند بوو بابرگەکانی بودجەی تایبەت بە نەوت و نانەوتی. سەر ڕای ئەو تانەیەی هەرێم پێشکەشی دادگای فیدرالی کردووە لە سەر مادەکانی 2-11-12-13 بودجە. دەبێت حکومەتی فیدرالی ئەو شایستە دەرانەی کە ماوەتەوە بیداتە هەرێمی کوردستان. هاوکات با پێویستی زانی حکومەتی عێراق سەرجەم شایستە دەرەکانی هەرێمی کوردستان بۆ مانگەکانی حوزەیران و سەرجەم شایستە دەرەکانی هەرێم بۆ مانگی ئاب خەرج بکات. با پابەند بوون بە یاسای بودجە و بڕگەکانی کە لەنجە ئەنجومەنی نوێنەران دەنگی لەسەر درا. ئەوەشی نووسیوە بودجە مافوار کە و گرنگترین شت پابەند بوونە پێوە، چونکە سەقامگیری سیاسی دەوڵەت پێش سەقامگیری ئابووری بنیاد دەنێ. ڕۆژی سێیەم مانگە وەزارەتی دارایی هەرێمی کوردستان ڕایگەیاند 598 ملیار دینار لە لقی هەولێری بانکی ناوەندی عێراق ڕادەستی وەزارەتی دارایی کراوە بۆ دابشکردنی موچە. لە کاتێکدا هەرێمی کوردستان مانگانە پێویستی بە زیاتر لە 920 ملیار دینار هەیە بۆ موچە.